هەموو کاتێک گوستۆتی کورد بناتە چاڵ بەس خەیاڵیان خاوە هەموو کاتێک خەیاڵیان خاوە کورد بە هیچ شتێک ناکەوێ ئەوەتە بە حرفی ناتۆ بەدار و بەروا لێدا ناکەوێ ئێمە سەرپەرشتیمانی داواکارم لە هەموو تاچێکی کورد لەم کۆمەلگایە لە هەموو کوردێک لە مناڵ لە پیر لە ژن لە هەموو کۆمەلگایەک هەستن لە دژی تورک هەستن زۆر ئەی بە داوەشینە لەنا هەولێر بێ بە کوردەکان بڵێ ئەمانە تیرۆریستن حەق بووە ئەو پەیامنێرەی کە دانیشت قسەی لەگەڵا کرد مقابلەی لەگەڵا کردا ئەو مایکەی بەناو دەمیا بدایە نێ بڵێ تا کورد تیرۆریستن کورد هەموو کاتێک ئاشتی خواست بووە هەموو کاتێک بیری لە ئاشتی کردوێتەوە بەس ئەوان هاتوونە خاکی ئێمە داگیرەکەن کورد هەموو کاتێک عەرزی عەزەڵات بەسەر هەموو هینەکە جێبەجێکە دانەدا ئەوەی کەوا بڵێم یەکگرتنی کووردا کەوا پێویستە هەموو کوردەکان یەک بگرن تاوەکو ئێمە سەرکەوتوو بین بە یەک پەنجە ناتوانین ئێمە هێزی خۆمان دەربخەین بۆ ئەوەی ئاراستەی هێزمان دیاری بخەین پێویستە هەر هەمومان پژگیری یەک بکەین بۆ ئەوەی مستەکەمان بەنمونە من تەنها مستێک دێنمەوە بەنموناگەر تۆ مستەکەت بوێتن بەهێز بێتن ئەوە کاتە پێویستە هەر پێچپەنجەکە یەک بگرن بۆیە یەکگرتنی کورد لە ئێستادا زۆر زەرورە زۆر ئەوەیە کەوا ئێمە یەک بگرین لەناو یەکدا تەبابین بۆ ئەوەی کەوا برایانمان لە ڕۆژئاوا چیتر شکست نەخۆن چیتر داکانمان زەرک سوتاو نەبن بۆ ئەوەی کەوا ئێمە بتوانین ئامانجەکانمان بپێکین و چیتر لە نەهامەتی ئێمە خۆمان بەدوور بگرێن من وەکو هاوڵاتێکی تەقتەق ئیدانەی هەموو لە شیرکێشێک و هێرشکردنە سەر خاکی کوردستان دەکەم لە هەر شوێنێک بی چ ڕۆژاوە باشوور باکوور ڕۆژهەڵات تەبیعی ئێمە دەبێ خۆمان لە حربی بە وەکالەتی رووسیا و ئەمریکا بدزینەوە رووسیا کۆماری مەهاباتی خنکاند و ئەمریکا شۆڕشی ئەلولیان نەناوبرد ئێستاش لە ڕۆژئاوا ئەو گەلە کۆمەچە نێودەوڵەتی و سنوور بەزێنە خەرقی نێودەوڵەتی و قانون یاساکانی دنیاە لە عینی کادا ئیدانەی هەموو هێرش و لەشکرکێشێک دەکەین و ئەو بە مەدەنی کوشتن و ژن و منداڵ و قەسف و تۆبارانە لە دنیا و سەدەی 19دا هیچ مۆدیلێکی نەماوە تەنها بۆ میلەتی کوردی مەزڵوم نەبێ ئێمە کو دانیشتوانی تەقتەق ئیدانەی هەموو لەشکرکێشەکە جارێککە دەکەینەوە و لێرەشەوە بە هەموو دنیای ڕادەگەێنین ئەو هێرش و لەشکرکێشە پێچەوانەی هەموو عرف و نەریت و یاسانی و دەوڵەتیەکانە جارشکە ئیدانەی دەکەین